بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، ئاسوودە و خۆشحاڵین کە لە بەرنامەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی خۆشەویستم لە کامێرە و کۆنترۆڵ دێینەوە خزمەت. هیوادارم هەتا دوا شرۆڤەی بەرنامەکە هاوڕێمان بن و لەگەڵمان بن. ئەزیزان، دیارە شەوی ڕابردوو یاریەکانی پاشکۆی پاڵاوتنی ئەوروپا بۆ گەیشتن بە دوا یاریەکانی مۆندیالی 2020 وڵاتی قەتەر بەڕێوەچوو. ئەوەی کە هەموومانی تووشی شۆک کرد بردنەوەی هەڵبژاردەی مەقدۆنیای باکوور بوو لە هەڵبژاردەی ئیتالیا کە دواجار ئیتالیەکان لەسەر دەستی مانچینی کە بوونە پاڵەوانی ئەوروپا بەڵام نەگەیشتنە مۆندیال و ئەمە بۆ دووەمین مۆندیالە بەشداری ناکەن. لەلایەکی ترەوە هەڵبژاردەی پرتوگال توانی بە ئەنجامی سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک شکست بە تورکیا بهێنێ و هەنگاوێک لە مۆندیال نزیک بێتەوە. پێش ئەم یارییانە لە ئاسیاش یارییەکان بەڕێوەچوو، دیارە هەڵبژاردەی عێراق توانی بە گۆڵێکی بێوەڵام، بە گۆڵێکی تا ئەندازەیەک زێڕین شکست بە هەڵبژاردەی ئیمارات بێنێ کە ئەمەوێ چەند خولەکێکی سەرەتا لەسەر ئەو یارییە و هەڵبژاردەی عێراق و چانسی گەیشتنی بە قۆناغی بە مۆندیال، هەرچەندە چانسەکە زۆر قورسە، ئەبێ کۆمەڵێ بەربەستی گەورە تێپەڕێنێ، بەڵام هەرچۆنێک بێت ئەمە تۆوە پێ و ئێمە هەموومان پێمان وابوو، هەموومان پێمان وابوو کە هەردوو هەڵبژاردەی ئیتالیا و پرتوگال ئەبینین لە یاری کۆتایی و یەکێکان ئەگەنە مۆندیال، بەڵام دواجار ئێستا مەقدۆنیا و پرتوگال ئەبینین. ئەمە خۆشی تۆوە پێ و چێژی تۆوە پێ ئەلێرەیە. هاوکارانی خۆشەویستم، بڕیار تەها بەخێر بێی جارێکی تر، سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ ئێوە. و پێشەنگ غەفور، پێشەنگ گیان تۆش بەخێر بێی. پێشەنگ، سەرەتا ئەمەوێت لە یاری هەڵبژاردەی عێراق و ئیمارات دەست پێ بکەم. عێراق توانی سەرکەوتن تۆمار بکە بە ڕاهێنەری نوێ عەبدولغەنی شەهد، توانی سەرکەوتن تۆمار بکە و پاش گۆڕینی ڕاهێنەر تقریبان عێراق ئاستێکی بەرزی پێشکەش کرد. دەست خۆش گۆران گیان. وەڵا ئێمە جارێ بەر لەوەی قسە لەسەر فوتبۆڵی عێراق کەین ئەبێ ئەوە بزانین کە عێراق هیچی لە جێگەی خۆیان نییە. جا ئەگەر تۆپەکەشی لە جێی خۆیان نەبێ ڕەنگە شتێکی شۆکێنەر و بە دەردی ئەڵێ سەرنجڕاکێش نەبێ. بێگومان. بڕوام وایە هەڵبژاردەی عێراق ئەوەی کە تۆماری کرد دوێنێ ئینجاز نەبوو، ئەوەندەی چۆن ئەڵێی کەوتنە ناو دۆخێکەوە بوو کە بڕوام وا نییە وا بە ئاسانی بتوانێ و دۆخی کە تێی کەوتووە بیقۆزێتەوە و دواجار گەیشتن بە مۆندیال تۆمار بکا. بۆچی؟ لەبەرئەوەی ئێمە عێراق نۆ یاری ئەنجام داوە هەشت خاڵی هەیە ئەم هەڵبژاردەیە. لە نۆ یاری تەنها یارییەکی بردۆتەوە. ڕکابەرەکانی کە دوو ڕکابەری ڕاستەوخۆن ئێران و کۆریای باشوور دوو ئەوەندە و نیو تا سێ ئەوەندە خاڵیان لەو زیاتر بەدەست هێناوە کە سەروو 20 خاڵ. ئەمە قسەی ئەوە هەڵدەگرێ کە من ئەگەر لە من بپرسی عێراق ئەگەر ئەگەر بەربەستی داهاتووشی کە با بڵێین شکستهێنانی ئیماراتە و لە بەرامبەرا سەرکەوتنی ئێمە بەسەر لوبنانە، دواجار گەیشتنە بە پاشکۆ و ڕووبەڕووبوونەوەی. یەکێ لە هەڵبژاردەکانی ئەمریکا. بەر لەوەش تۆ ڕووبەڕووی ئوستڕالیا ئەبێتەوە. بۆیە ئەرکەکانی زۆر زۆر ئەتوانم بڵێم زەحمەتن و ڕەنگە من عێراقیم یانی حەز بە ئەوە دەکەم عێراق لە مۆندیال ببینم چونکە ساتەوەختی لەدایکبوونی من عێراق لە مۆندیال بەشداری کردووە تا ئێستا نەگەیشتۆتەوە مۆندیال. بەداخەوە. بەداخەوە ئەڵبەت. بەڵام نامەوێ بە زۆر خۆم گەشبین کەم بەوەی کە ئەم پێکهاتەیە سەرکەوتوو بێ لەوەی کە بگاتە مۆندیال و بڕواشم وا نییە ئەگەر باسی شایستەییش بکەین شایستەش نییە چونکە وەکو وتم تۆ کاتێک نۆ یاری ئەنجام ئەدەی ژمارەی خاڵەکانت کەمترە لەو یاریانەی ئەنجامت داوە یانی گریمان پاڵاوتنەکانت بڕی لە مۆندیال چی پێشکەش ئەکەی؟ قسەکە خۆی ئەمەیە. ڕەنگە دەرچوون لە تەسفیات بەم ئاستەوە باشتر بێ وەک لەوەی بگەیتە مۆندیال. پێشەنگ زۆر جار ئەبینین هەڵبژاردەکان زۆر بە زەحمەت گەیشتونەتە مۆندیال بەڵام لە مۆندیالا بوونە ئەسپی ئەخر ئەمە بۆ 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 بەڵام یەک شتی تر هەیە گەیشتنی بە مۆندیال بۆ چ هەڵبژاردەیەک؟ ئینجازە. ئینجازە. بۆ چ هەڵبژاردەیەک ئەمەی تۆ ئەیڵێی؟ بۆ هەڵبژاردەیەکی گەورە کە ڕەنگە لە پاڵاوتنەکانا بۆ نموونە بەڕازیلمان بینیوە جاری وابووە خەریبووە سەر نەکەوێ یا بگاتە پاشکۆ بەڵام دواجار سەرکەوتووە و ئاستی بەرزی پێشکەش کردووە ئەڵمانیا بالضبط بەڵام ئەمە بۆ عێراق نەگونجاوە تۆ بەڵام تا پێشەنگانی لە هەمان کاتا سەرکەوتنی عێراق بۆ مۆندیال ئینجازە یانی بە هەر شتێکەوە لە مۆندیال بکرێتە دەرەوە لە قۆناغی کۆمەڵەکان بێت دواجار ئینجازە بۆ عێراقیەکان. هیچ مەسارێک هیچ ڕێگایەک نابینم لە بەردەم عێراق ئەوەندە لێهاتوو بن یانی بتوانن بەربەستی ئوستڕالیا تێپەڕێنن ئەگەر لە یاریی داهاتووشا چانسیان هەیە. چاوەڕێی شکست و یەکسانبوونی ئیماراتیش بکا. ئینجا بردنەوەی خۆشی لە لوبنان. یانی وەکو وتم ئەمە جگە لەوەی عێراق وەکو ساڵێتە بەرچاوم کە هەر وەرزە و ڕاهێنەرێکی هەیە. یانی کاتانیچی گۆڕی بۆ ئەدڤۆکات، ئەدڤۆکاتی گۆڕی بۆ پیترۆڤیچ، ئێستا عەبدولغەنی شاد، خوا ئەزانێ ڕەنگە دوای ئەم یاریەش دیسانەوە یەکێکە بێننەوە. بۆیە بەم پێکهاتە و بەم شێوازە. لە وڵاتێکی ئاوا کە هیچی لە جێی خۆیان نیە شێخەکەی ئەمڕۆ کفرەکات من نازانم چاوەڕوانیم چی لە بەڵام هەر ئەم ئێراقە بە عەین لە 2007 دەتوانین بڵێین لە ڕووی سیاسیەوە ناسەقامگیرتریش بووە بەڵام لەو کاتەدا نازناوی بەڕازیلی ئاسیای پێبەخشرێت و شێوازێکی یاریکردنی چێژ بەڵام ئەگەر لێ بگای ڕێ ڕاهێنەرەکەی بەڕازیلی بوو جۆرڤان ڤێرا نا تۆ واز لە ڕاهێنەرەکەشی بێنە بەڵام ئەو کۆمەڵە یاریزانەی ئەو کات support نییە ئێستا بۆ نموونە بۆ نموونە بڕیار بوو یارەکەی دوێنێ لە بەغدا بەڕێوە بچێ بۆ بەڕێوە نەچوو دوو مووشەک دای لە هەولێر سێ بوو دوو بوو چەند بوو. ئەمانە ڕەنگە لە 2007 ئۆکرانیا ئۆکرانیا کە جەنگ لە وڵاتەکەیا هەیە ئامادەی ئەوەی تیا نییە بچێ بەم دۆخە ناجێگیرەوە یاری خۆی بکا یارەکەی بۆ دوا ئەخرێ قسەکە ئەوەیە. ئایا 2007 دۆخەکەی لە ئێستا خراپتر نەبووە لە ڕووی سیاسی و سەقامگیریەوانێ بۆ عێراق؟ ڕەنگە سەرەتای خراپتر بووبووە. ئازادبوونی عێراق با بڵێین چەند ساڵێک گروپە تیرۆریستەکان زیاتر بوو، سەدر ئەو کاتە. بێگومان ئەو کاتە وەزعی عێراق زۆر شلۆقتر بوو. بەڵام یەک تێبینی هەیە و یەک گۆڕانکاری هەیە کە گەنجی ئێستەی عێراقی بەرەو مۆدێرنە زۆر ئەڕوات. تۆپی پێش پێویستی بە ناسکی نییە بەڕاستی. یانی ئێستا تۆ سەرنجی یاریزانەکانی هەڵبژاردەی عێراق بدە هەست دەکەی لە یاریزانی فاشیۆن ئەچن یانی ئەیانەوێ بەرەو فاشیۆن بچن یانی لە شێوازی داهێنانی قژیان و لەوەی کە خۆیان زۆر سپۆرت دەگۆڕن بەڵام لە یاریدا زۆر ناسپۆرتن با تەواوی کەم بگەڕێنەوە بۆ سەردەمی 2007 کاتێ یونس مەحمود ئۆمانە یاریان ئەکرد نە گرنگیان بە ڕۆحی فیدایی منیش مەبەستم ئەوەیە کۆی گشتی عێراق بەرەو دۆخی ڕۆشتۆە بە تەواوەتی لە دوای پرۆسەی داگیرکردنی عێراقەوانێ کە گەنجی وەک ئەڵێی ئەو ڕۆحێتەی هەبێت یان ئەڵێ فیداکار بێ وەک بڵێ کێوی بێ یعنی بە کوردیەکەی ئەمە نابینی لە عێراقا کە لە ڕابردووە کۆمەڵێک یاریزان لە عێراق یاریان هەکرا ئامادە بوون قاچێکیان لە دەست بەن بەس تەنها عێراق لە شکست بپارێزن. من ئەمە نابینم ئێستا لە عێراق ئەوەی بینم کۆمەڵێک گەنج بە شێوەیەکی فاشۆن بێ ئامانج نازانم ئێوە یارەکەتان بینیوە من خۆم دانیشتم یانی بە دوای ئەوە بووم تۆزێ چێژی لێ ببینم. بەڵام گۆڵێکی جوانی تۆمار کرد حەسەن عەلی. تەنها گۆڵێک بەس نییە بۆ یارییەکی 90 وەندە بەڵام ئیماراتیش تیپێکی باشە. تیپێکی ئەویش یانی قسەکە لەسەر تەنها عێراق نییە من بڕوام وایە ئەم کیشوەرە چەند هەڵبژاردەیەکی لێ دەرکەی هیچی نەگەیشتووە بۆیە ڕیازێکی جوان پێشکەش بکە. بۆیە من لای خۆمەوە ماڵێم ڕەنگە عێراق نە شایستە بێ نە گەشبینیشم بۆ کۆریای باشوور. کۆریای باشوور هەر لەم کیشوەرەیە بەڵام ئەڵمانیا کردە دەرەوەی مۆندیال. کۆریای باشوور یاریزانەکانی لە خولە جیاوازەکانی ئەوروپا یارییەکەن. تۆ کێت هەیە لە خولەکانی ئەوروپا یاری؟ سۆن یەکێکە لە باشترینەکانی پریمەرلیگ لە ماوەی پێنج وەرزی ڕابردوودا. جیاوازییەکی زۆر هەیە لە ڕووی ژینگەوە، لە ڕووی پێگەیاندنی یاریزانەوە، لە ڕووی ئەو دۆخەی کە لە عێراقا ناگونجێت، ئەو بە کوردیەکەی جیاوازیەکە زۆر زۆرە ئێمە ناتوانین تەنها لە بەرنامەیەکشا ڕەنگە ئاماژەی پێ بدەین زۆر بگاتە چەند خولەکێکیش. زۆر باشە بڕیار تەها دەستان خۆش بێ عێراق بەجێ بێڵین بە هیوای ئەوەی کە من من بەڕاستی لە ئەوەتەی فامم کردووە هاندەری عێراقم هاندەری عێراقم هاندەری عێراقم بە هیوای ئەوەم هەندێک کەس ئەزانم پێیان ناخۆشە سەواڵێم بەڵام هیوادارم بگاتە مۆندیال یانی ئاواتە خوازم بگاتە مۆندیال. ئێمەش هیوادارین هیواکەی تۆ بێتە دی. ان شاء اللە کاک بڕیار سەبارەت بە ئیتالیا ئەو ئیتالیایی کە ئێمە پێمان وابوو لەسەر دەستی مانچینی شۆڕشێکی گەورەی بەرپا کرد لە ڕووی شێوازی یاریکردنەوە لە یۆرۆیا ئاستێکی بەرز شێوازێکی هێرشبەری چێژبەخش بەڵام دواجار بەڵام هەر لە بیرمە ئەو کاتەش تێبینی لەسەر هێڵی پێشەوەی ئیتالیا هەر هەبوو یانی لە یۆرۆشا ئایا ئیتالیا بە شێوەیەکی گشتی پرسیارەکە با لێرەوە دەست پێ بکەم هەڵەی ڕاهێنەر بوو دوێنێ دەرکرا یاخود ئەم پێکهاتەیە پێکهاتەیەکی باش نییە و نوقسانی زۆرە و بۆ نمونە لە بالۆتێلی کەمە و یانی هێرشبەری باشی نییە و هۆکاری شکستی ئیتاڵیا چی بوو؟ سەرەتا سوپاس بۆ ئێوە کە تێبینیتەکانتان لەسەر هەڵبژاردەی عێراق هەبوو. کاک گۆران، عێراق هینا ئیتم ببورە ئیتاڵیا بەڵێ. شکستی بەرامبەر مەقدۆنیا هێناوە ئەمە زیاتر شتەکەی سەرنجڕاکێش کردووە. بێگومان. بەڵام من پێم وایە ئەم ئەنجامانە بۆ تۆپی پێ شتێکی جوانن. واتا شتێکی ناوازەیە کە تیپێکی زۆر بەهێز کە پاڵەوانی یۆرۆیە بەرامبەر تیپێکی وەکو مەقدۆنیا شکست بێنێت، ئەمە وا ئەکات کە ئێمە بۆ داهاتوو هەموو یاریەکان پێشبینی ئەوە نەکەین کە ئەم دوو تیپە، ئەم دوو هەڵبژاردەیە، ئەم دوو یانەیە لە سەرەتاوە یەکێکیان براوەیە. ئەم ئەنجامانە شتێکی جوان بۆ تۆپی پێ نیشان ئەدەن، بەڵام دواتر ئەگەر بێینە سەرەوەی ئیتاڵیا بۆچی بەم دۆخە دەگات کە ئەمە دووەمین مۆندیالە لە پاشکۆکانا شکست دێنێ و ناگاتە مۆندیال، لە دوای مۆندیالی 2018 مانچینی بەڵێ کاری باشی کردووە، بەڵێ تیپەکەی رێکخستووەتەوانێ، بەڵێ هەڵبژاردەکەی هێدی هێدی بەرەو لوتکە گەڕاندووەتەوانێ، بەڵێ. بەڵام ئەگەر کۆرۆنا نەبوایە. ئیتاڵیا لە 2020 تا بووبایەتە پاڵەوانی یۆرۆ، دۆخی ئیتاڵیا بە ئێستە نەئەگەیشت. بۆ؟ لەبەر ئەوەی بوون بە پاڵەوان بوونی ئیتاڵیا لە 2021 دا چاوەکانی زۆر بۆ سەر ئیتاڵیا ڕاکێشا. ئەمە وا ئەکات. بەڵام ئەمە ئەمە بیانووە بۆ بۆ کردنە دەرەوەی نا من ئاماژەم بە شتێک وتم ئەگەر کۆرۆنا نەبوایە. ئەگەر کۆرۆناش نەبوایە ئیتاڵیا لە 2020 تا نابووە پاڵەوان. لەبەرئەوەی ئەو دۆخەی بۆ ئیتاڵیا ڕەخسا بۆ 2021 بۆ 2020 نەئەگونجا. هەم مانچینی فریا ناکەوت پێکهاتەکەی بۆ جۆرە ڕێکبخاتەوانێ، هەم کۆمەڵێک یاریزانیش هەبوو لە جۆرجینۆ، لە کێزا، لە سپینازۆلا نەیانەتوانی ئەو ئاستە پێشکەش بکەن کە لە یۆرۆی 2021 بینیمان. کاتێک ئیتاڵیا ئەبێتە پاڵەوانی یۆرۆ، ئەو تیپانەی دیکە بە چاوێک و بە حساباتێکی دیکەوە سەیری دەکەن. مەقدۆنیا ڕەنگە تیپێک بێ هەژار بێت، مێژووی نەبێت، هەڵبژاردەیەک بێت زۆر ئاسان بێتە بەرچاو، بەڵام بەشی ئەوە ئەم تیپە توانای ئەوەی هەیە خوێندنەوە بۆ ئیتاڵیا بکات. ئیتاڵیا کە بەهێز بووە لە 2021 دا توانیویەتی یۆرۆ بباتەوانێ، لەسەر ئاستی تاک یاریزان نەبووە. لەسەر ئاستی هێڵی هێرشبەری نەبووە کە زۆر تۆقێنەر بووبێت، ئەگەرنا ئێمە بینیمان لە یاریی ئیسپانیاش لە یاریی ئینگلتەراشدا بە لێدانی یەکلاییکەرەوە یارییەکەیان بردووەتەوانێ کە ئەو دوو یارییە زۆر حەسم بووە. من لە ئیتاڵیا کەم ناکەمەوانێ، ئیتاڵیا لەو شکستەی 2018 وانێ مانچینی بتوانێ بۆ ڕۆحیەتەوانێ و بەو پلانە یاری بکات گەورەییە بۆ مانچینی دواتر بۆ ئیتاڵیا کە بە زوویی بگەڕێنەوانێ بۆ نازناو، بەڵام لەگەڵ ئەوەشدا خاڵی بەهێزی تیپەکە ئەو سیستەمی یاریکردنە بووە کە مانچینی دروستی کردووە. سیستەمی یاریکردنەکەش لە خۆی لە چیدا بینیەتەوانێ سەرکردایەتیکردنی کیلینی بۆ هێڵی بەرگری کە هەڵسوڕهێنەری تیپەکە بووە بۆ ڕێکخستنەوەی هێڵی بەرگری. لەبەردەمدا جۆرجینۆ بووە بۆ ئەوەی کۆی پلانەکە بگەیەنێتە پێشەوانێ. لە پێشەوانێ ئیمۆبیلی بووە وەکو هێرشبەرێکی وەهمی کە لە چەند بەرنامەیەکش ئاماژەم پێکردووە، ئیمۆبیلی لە ڕووی گۆڵ تۆمارکردنەوە لە ڕووی دروستکردنی گۆڵوانێ ڕۆڵی نەبووە، بەڵام لە ڕووی ئەوەی هاوکاری دووباڵەکەی بکات، لە ڕووی ئەوەی کە بۆشایی دروست بکات، بە یەک ڕیتم یاری بکات، تەواوکەری پلانە هێرشبەرەکە بێت، ئیمۆبیلی باشترین هێرشبەر بووە. ئەم شکستەی ئیتاڵیا ناگەڕێتەوە بۆ شکستی مەقدۆنیا. ئەوێ بڵێن بۆچی ئیتاڵیا گەیشتە پاشکۆ؟ یانی ئیتاڵیا ئیتاڵیایەکی گەورە نابێ بکات، نابێ بگاتە پاشکۆ کە لە کۆمەڵەکەیدا تیپی هێندە بەهێزی تێدا نەبووە. سویسرا گەیشتووە، بۆچی ئەگاتە ئێرە؟ ئەگەڕێنەوە بۆ یەکەم یاری بەرامبەر سویسرا لە یاریگای سویسرایە. هەمیشە شتێکم وتووە لێدانە سزا ناکرێت، یاریزانی لێدانێکی سزای لەدەستدا ڕاستەوخۆ سەرزەنشت بکرێت، بەڵام کە بوو بە دوان ئیدی یاریزانە شایەنی سەرزەنشتە. یاری یەکەمی سویسرا ناو سویسرایە جۆرجینۆ لێدانێکی سزا لەدەست دەدا و ئیتاڵیا یەکسانە بێت. یاری دووەمیش لە یاری گەڕانەوەیە بە هەمان شێوە لێدانی سزا لەدەست دەدا و یەکسانە بێت. بۆیە جۆرجینۆ کە لە یاری یەکەمدا لەدەستی داوە ئەو وێنایەی دروست کردووە و ئەو ترسەشی لای خۆی دروست کردووە کە لێدانی دووەم لێ نەدات. کەواتە ئەمە هەڵەی مانچینی نییە، پرسیار لە پێشەنگ ئەکەم، هەڵەی مانچینی نییە جارێکی تر بۆ وەڵا با تەواوی کەم دواتر دەچمە لای کاک پێشەنگ. لێدانەکە ئەداتەوە بە جۆرجینۆ. بۆیە کە نەبڕێم داوای لێبوردن کاک پێشەنگ. جۆرجینۆ لە مای دووەما ئەیتوانی خۆی گەورەیی بنوێنێت و لێدانە سزاکە جێبەجێ نەکات و ئەو بەرپرسیارێتیشی نەکەوێتە سەر بۆ ئەگەر کەسی دووەم لە لێدانەکە گۆڵی نەکرد کەواتە تەواو جۆرجینۆش بەڵێ مانچینیش لە دوای لێدانە سزاکان پاڵپشتی کرد ئەمەش بەشی خۆی هەڵەیە. ئەوەی دواجاریش بەشێکی شکستەکە کەویتەوە سەر مانچینی. زۆر باشە. بۆیە ئەم شکستانە کە ڕوویە کاریگەریە بووە لە دوو یاری کۆتایی پاشکۆشدا ئیمۆبیلی یاری نەکردووە کاک گۆران. واتە کۆی سیستەمەکە نەقسی تێکەوت. جۆرجینۆش وەک تاک یاریزان بەرپرسیارێتی شکستەکەی دەکەوێتە بەردەم و دواتریش ئەوەی کە ئیتاڵیا لەم دواییانەدا زۆر زەڕبەی بەرکەوت پێکانی کلینی و کێزا بوو لە هێڵی هێرشبەری، کلینی لە هێڵی بەرگری، کێزا لە هێڵی هێرشبەری، ئەم دوانە کاریگەری زۆریان لەسەر ئەم هەڵبژاردەیە دروست کرد، دواجار من پێم وایە ئیتاڵیا پاڵەوان نەبوایە دەگەشتە مۆندیال، پاڵەوانی یۆرۆ نەبوایە. هەندێک کۆمێنتیش هاتووە تۆ حەزەکەم سەرنجەکانی خۆ بدەیت و دواجار هەندێک کۆمێنتیش هاتووە کە ئەو برایانەمان لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک و لە پەیجی پەیام سپۆرت کۆمێنتەکانیان نووسیوە و دەست خۆش بەپێی کات ئەچینە لای کۆمێنتەکانیش. زۆر باش وەڵا گۆران گیان سەبارەت بەوەی کە ڕاهێنەر چەند خەتای هەبووە لەوەی کە ئیتاڵیا بەم دۆخە بگا من بەر لە هەموو شتێ ئەمەوێ لەسەر ئەوەی جۆرجینۆ قسە بکەم لە هیچ دۆخ و لە هیچ هەڵبژاردە و یانەیەکا ون نەکراوە کە یاریزانێک لێدانێکی سزای لەدەست دا تۆ ئیتر بڵێ لێدانی سزا نابێ لێدەی. بەڵام غەریبیەکەی من هەم لە چڵسی هەم لە ئیتاڵیا ئەوەیە کە بۆچی جۆرجینۆ لێدانی سزا جێبەجێ ئەکا لە کاتێک کە بەهەدەردانی زۆرە با واقع بین بین ئەتوانن بگەڕێنەوە بۆ ئەو لەگەڵ لێدانانەی ئەو چڵسی زۆر باش بووە کاک پێشەنگ. لێدانی بەهەدەردراوی لەگەڵ چڵسیشا زۆر. قسەکە ئەوەیە مانچینی لەوەدا هەڵە نییە کە بۆچی پەنارتی دووەم لە یاری دووەم لەگەڵ سویسرا دەداتەوە بە جۆرجینۆ، قسەکە ئەوەیە بۆچی جۆرجینۆ دەستنیشان کراوە بۆی لێدانی سزا جێبەجێ بکات لە کاتێکا. ڕەنگە یاریزانی باشترە بێ لە هەڵبژاردەکە. کۆی گشتی وێنەکە من بە شتێکی چاوەڕوان نەکراوی نازانم چۆن ئەڵێ چوونە دەرەوەی ئیتاڵیا لە پاشکۆوە نەگەیشتن بە مۆندیال. ڕەنگە ئەوەی کە من تووشی شۆکە زیاتر ئەگەر لە داهاتووە ڕووبا بەشداری نەکردنی ئەڵمانیا یان بەڕازیل بێ. ئەچین بۆ ئێستا بە قسەکانم تەواو کەم توای دوای تۆش لەگەڵیان دواجار چی تێبینی دواتر تۆ قسەکانە بکە. قسەکە ئەوەیە من تەنام دوو هەڵبژاردە تووشی شۆک مەکە نەگەنە مۆندیال. یانی بەڕازیلیش تووشی شۆک ناکە نەگاتە مۆندیال. بابا ناڵێم ئەڵمانیا و بەڕازیل. ئەڵمانیا و بەڕازیل. فەرەنساش تووشی شۆک ناکا؟ نەخێر. بۆ؟ ئێستا پێ دەڵێم بۆ. مەنتیقی تیا نییە. دە باشە بە قسەکان تەواو بم بڕە بۆی وێنەکە تەواو کەم. قسەکە ئەوەیە وەڵا ئێستا نازانم هەڵبژاردەی ئیتاڵیا هەر ئەوەی بڕیار قسەی لەسەر کرد دەبوو لە کۆمەڵەکانەوە گەشتن بە مۆندیال مسۆگەر بکە. ئەوەی کە بڕیار باسی کرد من 100% لەگەڵی هاوڕام. سویسرا ڕکابەرێکی ڕاستەقینە نییە بۆ هیچ کام لە هەڵبژاردە ئەوروپییەکان بە تایبەت ئەوانەی لە ئێستا لە لوتکەی ئاستان. ئەگەر باسیان بکەین ئینگڵتەرا، فەڕەنسا، ئیسپانیا، بەلجیکا. سویسرا ئەم ئاستەی نییە، بەڵام بۆچی سویسرا دەبێتە مۆتەکەی ئیتاڵیا و بێبەشی دەکات لە گەشتنی ڕاستەوخۆ و دواجار هاتنە ناو ئەم پاشکۆیە کە تێیدا هەڵبژاردەی تورکیا و پرتوگال و مەقدۆنیا، ئەتوانین بڵێین مەقدۆنیا ئەوە بوو کە کەس حسابی بۆ نەکردووە، دیسانەوە ئەو وێنایەمان لا دروست دەکات کە ئەرکی ئیتاڵیا زەحمەتە. ئەگەر مەقدۆنیاشی تێپەڕانایە کە ڕەنگە هەموومان لە مێشکی خۆمان ئەوەمان دانابێ ئیتاڵیا یەکێکە بێت لەوەی کە ڕووبەڕووی تورکیا پرتوگال بێتەوە. چونکە تورکیا و پرتوگالیش هەردووکیان دوو تیپی زەحمەت بوون تەنانەت دواتر باسی ئەو یارییە ئەکەین دوێنێ گرفتی بۆ پرتوگال دروست کرد تورکیا. ئایا ڕووبەڕووبوونەوەی ئیتاڵیا گەر مەقدۆنیاشی تێپەڕانایە بەرامبەر پرتوگال ئەوەندە ئاسان نەبوو؟ نەخێر. بۆیە ئەتوانین ئێمە قسەکەمان لەسەرەوە چڕ کەینەوە. گرفتەکانی ئیتاڵیا تا گرفت نین. پێکهاتەی ئیتاڵیا ئێستا پێکهاتەیەکی ئەتوانم بڵێم ڕاستە ئێستا ڕەنگە تۆ بڵێی هینی نەبرد یۆرۆی نەبرد. قیاسکردن لەسەرەوەی کە ئەم ئەم پاڵەوانە لە یۆرۆیا پاڵەوان بووە ئیلا بە هەر شێوەیەک بووبێ بگاتە مۆندیال ئەمە کارێکی دروست نییە لەبەرئەوەی تۆ ئەو ڕێگای کە باسمان کرد کاک پێشەنگ، کاتێک ڕێکەیەکی ئیتالیایە کە کۆمەڵەکەی کۆمەڵەیەکی قورس نەبووە، ئیتالیایە ئێ دەی کە قسەکە ئەمەیە. هەموو ئەستێرەیە، ئیت نا نا کێشەکەی تۆ یانی کێشەی من لەوەیە تۆ ئەڵێی ئاساییە تیپێکی وەکو فەڕەنسا، ئاساییە تیپێکی وەکو بۆ نموونە ئیسپانیا ئەمانە نەگەنە من مۆندیال. وایە بین. ئەخە نا ئەمە ئەمە من من وای وایە نابینم بین. من وایە ئاسایی بین. ئەسڵەن زۆر خراپە تیپێکی ئیسپانیا وەک بەو هەموو ئەستێرەیەوە فەڕەنسایەک بەو هەموو ئەستێرەیەوە بەڵام با نەگاتە مۆندیال. مەقدۆنیاش بە کەم سەیر نەکەین یانی نا ئەگەر کۆمەڵەکەیە کاک کاک گۆران بڕیار. 18 خاڵی نا کۆ کردۆتەوە 18 هێناوە ئیتاڵیا 16 هێناوە برای ڕاستە خۆشەویست. کۆمەڵەکەیان لە ڕووی تیپەوە پێنج بردنەوەی هەبووە. من ئەڵێم ئەمەی مەقدۆنیا ئەیکا کە من ئەڵێم ئەسپی ڕەشی پاڵەوانێتی ئەمەی مەقدۆنیا کردوێتی ناخۆ دوێنێ مەقدۆنیا دوێنێ ڕێی کارێکی نییە بگاتە مۆندیال. تۆ گوێ بگرە. بەڵام یاریی باشیشی کرد. ئەی تۆ با لەسەر قسەی ناکە یانی تۆ بەرامبەر ئیتاڵیا و ئاستی پێشکەش کردووە ڕەنگە بۆ منە زروف دەرێخا بەڵام ڕەنگە هەمان ئاست بەرامبەر پرتوگال پێشکەش کاتەوە خۆ مە خۆ مە ئێمە یاری ئەگەر قسە لەسەر یاریەکەی ئیتاڵیا مەقدۆنیا بکەین کاک گۆران، مەبەستەکەم مەبەستەکەم چیە کاک گۆران؟ مەقدۆنیا بەرگرییەکی زۆر باشی کردووە تا ئەمە لە خۆڕا نییە ڕەنگە من و تۆ یاریزانەکانی مەقدۆنیا نەناسین لەوانەیە هیچ ڕۆژنامەنووسێ لە خۆرهەڵاتی ناوەڕاستدا مەقدۆنیا نەناسێ وەکو وەکو تاک کاک بڕیار یاریزان ئێمە بەڵام ڕەنگە کۆمەڵە یاریزانی کاک quality بڕیار بەرزی ئێمە هەبێت ئێمە ئێمە نەزانین. ئێمە دوێنێ لە هەواڵە لە هەواڵە ئێمە هەواڵمان خوێنێتەوە ئەبێ ئێمە بڵێین بە شێوەیەکی چاوەڕواننەکراو بۆ نموونە مەقدۆنیا لە ئیتاڵیای بردەوە گەیشتە یانی بۆ نموونە ئیتاڵیا بە شێوەیەکی چاوەڕواننەکراو بەشداری مۆندیال ناکەن ئەوە وا بنووسین. مەزاجی هەواڵە کە وات پێ ئەڵێ دەینا. من پێم وایە ئەمەی کە مەقدۆنیا لە ئیتاڵیای بردەوە شتێکی چاوەڕوان نەکراوە. ئیتالیا ئەبێ بگاتە مۆندیال، بۆ بگات؟ ئیسپانیا ئەی ئەبێ بۆ بگاتە نەگەی؟ مۆندیال. ئەی بۆ ئەزانی بۆ نەگەی؟ ئەبێ؟ ئەب بۆ بۆ نەگەی؟ خۆی ئەم ناوە گەورانە کە تۆ مەبەستم چییە لێرە ئێ دیارە ناوی هەڵەیەک گەورە هەیە لەگەڵ یانی ئەستێرەی گەورەیا دروست دەبێ ئێ ئەزیزم. یانی تۆ ئێستا تۆ پێت وایە ئیتاڵیا ئیتالیا ئێستا ئەستێرەی گەورەی ئیتاڵیا نییە؟ ئیتاڵیا ئەستێرەکانی بەراورد کە بە فەڕەنسا ئەستێرەی گەورەی نییە؟ ئێس هەیەتی. ئەی بۆ من ناگات؟ بۆ قسەم بۆ لەسەر فەڕەنسا نییە بە دیاریکراوی قسەم لەگەڵ لەسەر ئیتاڵیایە. ئەگەر تۆ وێنەکە نزیک کەیتەوە بۆ 10 ساڵی ڕابردوو من ئەڵێم فەڕەنسا یەکێکە لەو تیپانەی یانی گوناحە نەگاتە مۆندیال. تۆ ئەڵێی شتێکی ئاساییە بۆ نە فەڕەنسا من بە نەگاتە ئاسایی مۆندیال. ئەبینم لەبەرئەوەی ئەمە ڕووی داوە ئیسپانیا نەگەیشتووە وە ئیتاڵیا نەگەیشتووە هۆڵەندا نەگەیشتووە. ئەخە هۆڵەندا هەر خۆ بیڵێ بیڵێ چی نەگەیشتووە هەر نەگەیشتووە. ڕاهاتووە لەگەڵ قسەکە. ڕاهاتووە لەگەڵ قسەکە. خۆ تو مۆندیالیشە ئیتاڵیا ناگا سەد لە یانی سەد. ئەگەر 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 مۆندیالی یەک شتی ڕابردوو تریش هەیە بگەیشتایە. ئیتاڵیا لەگەڵ ئەم پاشکۆیانە ترسی بۆ دروست بووە. وەک خوێندکارێک وایە کە چەند جارێک ئەچێتە تاقیکردنەوەیەکی یەک وانە وانەکە شکست هێنێ ئیتر بەردەوام ترسی لەو وانەیە هەیە. دە ئینجا ئەوە ئەوە فەشەلی ئەوە ئیتاڵیاش نیشان. کاتێک لە پاڵاوت لە پاشکۆی پاڵاوتنی 2018 دا ناگاتە مۆندیال ئەم ترسەی لا دروست دەبێت. و هەمووشمان ئەزانین کە ئیتاڵیا بێتە پاڵەوانی یۆرۆ ستایشی کەس نەکرا مانچینی نەبێت واتە تیپەکە خۆی باش نەبوو هەموومان ئەومان ئەزانی کە ئەم تیپە جارێکی دیکەش کۆنتی ڕێکی خستەوانێ بۆیە ستایشی مانچینی کرا نەک تاکی یاریزانەکان. هیچ شینێکم لەسەر مانچینی نییە. نا مانچینی منیش پێم وایە ئەوەی کە کردوێتی تا ئێستا کاری زۆر باشی کردووە. هەڵبژاردەی هەر ئەوەی کە ڤێنتۆرا بوو کە لە 2017 دا نەیتوانی تیپەکە بگەیەنێتە مۆندیالی 2018 کە ئا شێوازی یاریکردنی دروست نەبوو. ئەگەرنا دوێنێ شەو مەقدۆنیا بەرگرییەکی زۆر باشی کردووە. کاک برار دوێنێ شەو ئیتاڵیا وەکو ڕکابەری دەرکەوێ. زیاد لە 60 یاریگای بەدەستەوە. ئەمە گەورەیە. ئاخر تۆ پاراستنی ئەو هێڵە بەرگرییە، ئیتاڵیا نزیکەی 32 شوتی لێداوە، پێنج شوتی بۆ ناو گۆڵ بووە. واتە مەقدۆنیا نەی ڕێگەی نەداوە دەرفەتی حەقیقی بۆ ئیتاڵیا بڕەخسێت. ئەمە گرفتەکە بووە و لە هەمان کاتیشدا بەڕاستی دۆنارۆماش بەرپرسیارێتی گۆڵەکەی کەوێتە سەر، لەبەرئەوەی گۆڵچی ئەبێت زۆر لەوە وریاتر بێت، لەبەرئەوەی کە ئەڵێ نیوەی تیپە، واتە بەرپرسیارێتیەکەشی زۆر دوورە، واتە بەرپرسیارێتەکەشی زۆر زیاترە لە تاکی یاریزانەکان. ئەبێت هێندە سەرنج جێ بێ کە لە خولەکانی کۆتایی یەک تۆپ ئیتاڵیا کاتە دەرەوانێ بۆیە وایە ئەو دۆنارۆمای کە ئێسی میلان بینیمان بمان بینیاتەوە بەڵام بەداخەوانێ دۆنارۆما وەک میالۆڤیچ ئەڵێت بە گوێی نەکردم کاتێک کە گرێبەستی پاریسی پێگەیشت پەیوەندی پێوە کردم وتم مەچۆ ئەیسی میلان بۆتە باشتر کە بۆیە قەرزاری مانچینی قەرزاری میالۆڤیچ بوو دۆنارۆما لەبەرئەوەی ئەو ڕاهێنەرە بوو کە لە ئەیسی میلان دۆنارۆمای بە دنیا ناساند لە تەمەنی 16 ساڵیا متمانەی پێکرد سەری خست بۆ تیمی یەکەم کردی بە گۆڵچی سەرەکی لە سەردەمی دیگۆ لۆپێز کە ئەو کات یەکێک بوو لە گۆڵچیە باشەکان و لە هەمان کاتە ئەریگۆ ساکیش کە یەکێکە لە کەسایەتیە دیار و ڕاهێنەرە مێژوویەکان ئەڵێت دۆنارۆما کە چونی بۆ پاریس سانجێرمان ڕووخا ئەم یاریەش کاریگەری یاری ڕیال مەدریدی بەسەرەوە بکا هەڵەکەی کرد و دواجار میدیاکانی فەرەنسا هێرشیان کردە سەر. کۆمێنت هەیە؟ بەڵێ چەند کۆمێنتێک هاتبوو ئەمڕۆ کاک محەممەد دەڵێ ڕۆناڵدۆ بۆ ئەوە بۆ یاری پرتوگالە دوایە چینە سەری کاک ئارام ئەڵێ دۆکارەکەی لە خۆبایی بوون وەک چۆن ڕیاڵ مەدرید لە خۆی بایی بوو هەندێک کات بەرامبەر پێتان وایە ئیتاڵیا لە خۆی بایی بوو بێت؟ دوو شتی جیایە ئەوەی ئەوەی بەرشەلۆنە ئەوەی ڕیاڵ بە بەرامبەر بەرشەلۆنە دۆڕاوە یاریکی ئەتوانین بڵێین لە ڕووی مێژووییەوە یاریی قورس بووە ژین هیچ لە ڕکابەریکردن بۆ ڕیاڵ مەدرید زۆر نەبوو. بەڵام هەر قورسە شکست لە کلاسیکۆ. کاک کاردۆ ئەڵێ مۆدێلی تیپی بەرگری و کشانەوە نەماوە، ئایا ئیتاڵیا بۆ شێوازە یاری کردووە ئەم ماوەیە؟ کاک بڕیار ئیتالیا ئیتالیا لە سەردەمی مانچینیا هەت زیاتر پشتی بە شێوازی هێرشبەری بەستووە یانی کوا یانی بۆ جۆرە نەبووە کە بەرگری کردبێت و کردبێ نەوەڵا. کاک مەردانیش ئەڵێت هیچ هۆکارێک نەبوو تەنها بێ شانسی. منیش پێم پێم وایە. شانسیش بەشێ بوو. ئەزانی نەک هەر زۆر بەش بوو لە یاریەکە یانی کاک بڕیار من تۆ لە یاریەکە من و تو پێشەنگ و تۆ یاریەکەین من و تۆ پێشەنگ بە هەر سێکمان 50 تۆپ بۆ گۆڵ لێین یاریزانی بەرامبەر تۆپێک لێیە کە یاریگا بەدەست من و تۆ و پێشەنگەوەیە زیاتر بەڵام یاریزانی تری بەرامبەر بە یەک تۆپ کۆتایی بە ئێمە ئەهێنێ ئەمە ئەمە بێ چانسیە لە دەرەوەی هێڵی سزا تۆپێک ئەچێ بۆ دۆنارۆما لە بێبەختی دۆنارۆما نا دۆنارۆما شتی زۆر لەو قورستی گرتووە زانستی شیکاری ئەڵێت 10% توانی بۆ چانس دابنێ لە یاری. وەڵاهی من پێم وایە چانس چانس یاوەری مەقدۆنیا بووە گین ئەبوایە ئیتاڵیا بە هەموو شێ بگەیشتایەتە یاری داهاتوو. کاک فەرهاد بەرزنجی ئەڵێ پێم وایە ئیتاڵیا لە ساتە هەستیارەکان لە یاریە چارەنووسسازەکان تیپێکی شپرزەیە. شتی وا بێت یانی لە یاریە چارەنووسسازەکانە تیپێکی شپرزە. نموونەت هێنایەوە کەواتە هەیە بالضبط. بەڵێ. ئەو برادەرەش ماڵە کاکە محەمەدی بۆ تیا نیە کاکە محەمەد سبیارێ کاژمێر پێنج. ناتوە کاک محەمەد. کاک محەمەد تاقەتی نییە تەواو کۆتایی پێ. من خەفەتم هەیە. یانی سەعات پێنج سبیارێ بەتەمای قسەی خۆی بکات ڕاگەندراوی بەناو بڵاوکاتەوە. کاک حەمە یوڤی ئەڵێت نەبوونی یاریزان یەکلاییکەرەوە وەک کێزا وەک سپینازۆلاوە ئاماژەمان پێکرد بەڵێ یانی نەبوونی ئەو یاریزانانە کاریگەری هەبووە. ئێستاش کاک بڕیار من دەڵێم ئیتاڵیا خاوەنی هێرشبەرێکی سەرڕمی زۆر باش نییە. و بالۆتێلیش من پێم وایە لەم یاریە بۆیە ڕەنگە ئەمە بۆ پشگیری حەمە ناڵێم کە لە بەرنامەکە بێکەوە بەڵام بەڵام من پێم وایە بالۆتێلی هەبوایە بۆ ئەم یاریەت بۆ ئەم یاری هەر لە ڕووی جەستەییەوە هەر بوونی لە نێو یاریگایە کە ئەمساڵ لە خولی تورکی ئاستێکی بەرزی پێشکەش کردووە ئەبووە من ئەڵێم ئەبووە چەکێکی بەهێزی مانچینی بەڵام دواجار کە بانگی نەکرد ئەوە بۆ مۆندیالێکیش. یەک پێش یەک کۆمێنت هاتووە بۆ کۆمێنتی تایبەت بۆ کاک پێشەنگ هاتووە ئەڵێ کاک پێشەنگ لە بەرنامەیەکی ڕابردووە وتێتی ئەوروپییەکان بەهێزترن لە لاتینیەکان بەڵام ئەوە هەڵبژاردەیەکی هەمان وەڵام هەیە کاک بڕیار 20 ساڵە ئەمریکیەکان مۆندیالیان نەبردووە من چۆن بڵێم ئەمریکیەکان ئەمریکای لاتین یا باشوور بەهێزتر یانی تۆ وەرە تەسەسول وەرگرە. ئەگەر یەک قسە بکەین لە ڕووی لە ڕووی پێشکەوتنی تۆپی 2006 پێوە ئیتاڵیا 2010 ئیسپانیا 2014 ئەڵمانیا 2018 فەڕەنسا 2022 ش من بڕوام وانییە ئەمریکیەکان بتوانن بە مۆندیال بگەن قسەکەی ئێمە لەسەر. لە ئێستاوە هاندەرانی مێسی بێ هیوا کرد بڕیار. وەڵایی ئەمە واقیعە. من بڕوام وایە ئیتر ئێمە چاوەڕوانی میسی و ڕۆناڵدۆ نەبین وەک ئەوەی زوو چاوەڕێیان بووین. بێگومان. یانی ئەوە واقیعە. ئەو کاکەیەش دەستی خۆش بێ وابزانم سەیری comment ەکەیم کرد وەڵا بڕیار پرۆفایلەکەی پرۆفایلەکەی ئەرجەنتینە خۆشی شێرکۆ کۆتینۆ نووسراوە ئەو خۆشی نازانێت جارەکان ئەوە لە بەرنامەیەکا بوو من و تۆ و کامەران نەسرەدینی خۆشەویست لە سویدەوە کە کام کاک کامەران لەگەڵ بۆچوونی تۆ نەبوو پێی وابوو ئەمریکیەکان ئەمریکای لاتین. ئەبێ بە واقع بە هاوکێشە بەدەست کاک بێڵێ هەستیار بۆچوونەکانی. ئەڵێ نەبوونی هێرشبەری سەرەڕمی واقعی هۆکار بۆ ئیتاڵیا بەم دۆخە بگات. ئەمە دووجار وتمانەوە بێگومان وایە. بێگومان من پێم وایە واتە پرۆتۆ پێت وایە لە شوێن ئیمۆبیلی بالۆتێلی بێت؟ من پێم وایە گونجاوتر بوو لەم یارییە. بەڵام شێوازی یاریکردنی مانچینی زۆر جار کاک پێشەنگ ئەمساڵ ڕەقەمەکانی من هەندێ داتای ڕەقەمەکانی بالۆتێلی لە تورکیا شتی باش ئەڵێ. برا لەگەڵ لازیۆشا ئیمۆبیلی زۆر باش. بەڵام دواجار ئەخە تۆ ئەبێ ئیمۆبیلی لە یۆرۆشا زۆر باش نەبووە زۆر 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 گەورە نەبووە. ئیمۆبیلی خاڵی لاوازی ئیتاڵیا نەبووە. کاک بڕیار هێرشبەری سەرەڕم نەبوو، هێرشبەرێکی وەهمی بووە، بوونی یاریزانێکی وەکو بالۆتێلی لە ناو شەش یاردەی تیپی بەرامبەران دەڵێم مەترسی زیاتری بۆ مەڵتێنان دروست ئەمە دەکرد. ستایلی ڕاهێنەر ناگۆڕێ گەر بالۆتێلی یاری بکات؟ بێگومان ستایلی ڕاهێنەر ئەگۆڕێ، ڕەنگە هەر لەبەر ئەوەش بانگی نەکردبێت. ئاخر باشە خۆ ئێستا ئێمە ڕاهێنەرەکانی ئێستای تۆپی پێ دوو جۆر ستایل قەت یاری ناکەن، یانی تۆ نەوبینیوە کلۆپ لە یاریەکا بەرگری بکات لە یاریەکشا بە شێوازی هێرشبەری یاری بکات، یان لە یاریەکا بە هێرشبەری وەهمی یاری بکات، یاری دواتر بیکا بە هێرشبەری واقعی. ئێمە ئەیبینین کە فێرمینۆ یاری کردووە لەگەڵ جۆتا هەر هێرشبەری وەهمی بووە زۆر جار گواردیۆلا ئەمەی کردووە بۆ نمونە زۆر جار بە هێرشبەری وەهمی یاری کردووە زۆر جار بە هێرشبەری سەرەڕمیش یاری کردووە یانی هەر لە وەرزی ڕابردووە. گواردیۆلا زۆر لە مێژە کاری لە دوای بایرن زیاتر کاری لەسەر هێرشبەری وەهمی کردووە. بەڵام لە هەندێ یارییا کاری لەسەر هێرشبەری سەرەڕمیش کردووە کاک بڕیار. ئاخر ئەکرێ یانی بۆ نمونە لە یەک یاری ئاوا چارەنووسسازە ڕاهێنەرێک کاری بکات کە دوای پلانەکە گۆڕێت. من پێم وایە یەک یاری ئیعتیادییە ڕاهێنەر لەبەر چارەنووسی یاریەکە پلانی خۆی بگۆڕێ. لەلای من تەبیعیە بۆ یەک یاری چارەنووساز بۆ نمونە کە تۆ زانی شێوازی تیپی بەرامبەر. پلان بۆ یەک یاری ناگۆڕێ گۆران. منیش لەو بڕوایەم ناگونجێ یانی بۆ یەک یاری. یانی تۆ. ئێ بەڵام دواجار باجەکەی ئەدا. ئێمە زۆر جار ئێمە زۆر جار ئێمە خۆمان ئێمە خۆمان ڕەخنەمان لە گواردیۆلا گرتووە کە وتمانە زۆر جار ئەنجام ئەکاتە قوربانی فەلسەفەکەی خۆی. زۆر جار بینیومانە گواردیۆلا بە گۆڵێ لە دواوە بووە، تیپی بەرامبەر هەر بەرگری کردووە، ئەم پیاوە دەستبەرداری کۆنترۆڵی تۆپ و لەمسەی یاری تیکی تاکا و شت نەبووە، یانی ئەمە زۆر جار قوربانی بە گواردیۆلایەوە بەتایبەتی لە چامپیۆنزلیگ لە قۆناغەکانی هەستیاری و کرانە دەرەوەیە، ئەمە هەروا کا تۆ لەم یاریە بۆ منە تووشی شکست بێنی، بۆ منە باجەکەی بە کرانە دەرەوە نەگەیشتن بە مۆندیال ئەدەی، بۆیە زۆر جار لە هەندێک کاتی هەستیارە من پێم وایە ئاساییە ڕاهێنەر پلانی خۆی بگۆڕێ، زۆر ئاساییە. ئیتاڵیا بۆ داهاتوو دەستبەرداری ئەم کۆمەڵە یاریزانە ببێت؟ واتا پێویستی بە تازەبوونەوە هەیە لە بەتایبەتی ترۆ کلینی بۆنۆچی. وەڵایی کاک بڕیار کلینیش ئەمڕۆ لێدوانێکی ئاماژە بەوە کە ئەڵێ ڕاستە شکستێکی قورس بوو بەشداری ناکەین لەوە دەر بەڵام هیوادارین مانچینی دوور نەخرێتەوە ئەوانیش پێ تێگەن کە مانچینی ڕاهێنەرێکی گونجاو بووە مانچینی ناڵێم. لە ماوەی ڕابردووە بۆ ڕاهێنەرایەتی هەڵبژاردەی ئیتاڵیا و پێم وایە چی جیلی داهاتوو ئیتاڵیا کۆمەڵێک یاریزانی لاو بەڕێوەی لە ئیتالیا، من پێم وایە ئیتالیا ئەگەر ئەگەر بۆ نمونە برەو بە قوتابخانەکانی بدا لە داهاتووە ئیتالیایەکی باش ئەبینین بەس بێگومان بە سەرپەرشتی مانچینی قسە زۆر هەیە بۆ نمونە کاناڤارۆیە ئەنچلۆتی ئەمانە بکرێتە ڕاهێنەر بەڵام من پێم وایە مانچینی هیچ تاوانی لە دەرکردنی ئیتالیا نەبووە لە ئەتوانین بڵێن چەند هەڵەیەکیش هەبوو ئێستا بۆ نمونە یاریکردنی بارێلا بەڵام لەگەڵ ئەوەشا چەند یارییەکە لەگەڵ ئەوەشا چەند یارییەکە بارێلا کە یارییە کات لەگەڵ ئەوەشا ئەڵێم بوونی بۆ نمونە ئەبوایە بۆ نمونە بۆ ئاستە بەرزەوە بالۆتێلی بانگێشتی پێکهاتەکەی بکردایە کە لە تورکیا لە وەرزی ئەمساڵ یاری کردووە. حەزی زۆر لە بەڵام من مەبەستم ئەوەیە یاریکردنی تۆنالی بە تایبەتی لە دوای ئەم وەرزەی لەگەڵ ئەیسی میلانە ئاستێکی بەرزی پێشکەش کردووە و یاریزانێکە quality گشتگیری هەیە هەم لە بەرگریکردن ڕاستی گۆڵ کرد هەم ئەتوانێت هاوکاری جۆرجینۆ کە لەبەرەی ئەزانین کە جۆرجینۆ لە ڕووی بەرگریکردنەوانێ یاریزانێک نییە توانایەکی باشی هەیە. تۆ پێت وایە دوێنێ شەو ئەم مانچینی لە پێکهاتەکەی هەڵەی کردبوو؟ نا ئەم دوێنێ شەو ناکەم بۆ کاری شکست وەکو پێم وتی لە یاریەکەی سویسراوە ئەم ئەم شکستە درێژەی کێشاوە ئەمە کەڵەکە بووە ئیتر لە مەقدۆنیا تەواو کۆتایی پێهات ئەوە کۆی کە ئاماژە پێکە و شانسەش ئەو شوتە ڕاستە ئەوە بەشێکی لە شانسیە تۆ لە یەک شوتا گۆڵێک تۆمارەکەیت بە درێژایی یاریەکە 32 شوت لێی گۆڵ بەشێ لە شانسی تێدایە ئەمە توانین بڵێین 10% یاریەکە ئیمۆبیلی ئیمۆبیلی دەرفەتی ئاسانی لەدەستدا لە یاریەکەیە. بەڵێ بەڵێ ئەی مەسەلەکە ئەوەیە کە بە تەنها مانچینی نەبووە توانین بڵێین مانچینی لە چەند حاڵەتێکی وردا لەوانەیە هەڵەی هەبووبێ لەوانەیە کە وەکو بارێلا ئەم وەرزە چ لەگەڵ ئەنتەر میلان کە لە دوای کۆشتن لە دوای ڕۆشتنی کۆنتی وەک پێویست نییە هەم لە ئیتاڵیاش لە دوای یۆرۆوانێ بۆ جۆرە دەرنەکەوتووەتەوانێ لە کاتێکا بەدیل هەیە کە تۆنالی هەیە بە ئاستێکی بەرزەوە و لەوانەیە لە هاوکاری جۆرجینۆ بکا باشتریش دەربکەوێت. دوێنێ شەو ڤێراتی زۆر باش دەرکەوت. ڕەنگە گەر تۆنالیش یاری کردایە باشتر بوایە لە هێڵی لە هێڵی ناوەند. دەست خۆش ئەگەر لە کۆمێنتەکان بێت بۆ هەڵبژاردەی پرتوگال پێش ئەگەمە سەر هەڵبژاردەی پرتوگال تورکیا بە درێژایی یاریەکە ناوبەناو یعنی پرتوگال بە کۆی گشتی باشتر بوو لە یاریەکەیان من لێت نەشارمەوە سەیری 90 خولەکی یاری پرتوگال و تورکیام کرد بەڵام ئەمڕۆ کەمێک لە یاری ئیتالیان بینیەوە ئەمڕۆ کەمێک سەیری موخلەسی یاری ئیتالیا و مەقدۆنیام کردەوە بەڵام دوێنێ شەو ڕاستەوخۆ سەیری یاری تورکیا و هینم کرد یعنی چونکە وا پێم وابوو ئەرکی ئیتالیا ئاسانە لێتان نەشارمەوە پێم وابوو ئەرکی پرتوگال قورسترە پرتوگال چۆن ئەیبینی بۆ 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 یاری داهاتوو پرتوگال لەم یاریە بەگشتی ئەوەنی یاریەکەت بینی ئاستی چۆن بوو و ینی شایستەی ئەو برنەوەیە بوو؟ خۆی بیرمان نەچێت پرتوگالیش لە کۆمەڵەیەکەوە هاتووە ڕکابەری ڕاستەقینەی تەنها سڕبیا بووە، سڕبیاش وەک وتم چۆن سویسرا ناشوبهێنرێ بەو هەڵبژاردە بەهێزانە لە ئەوروپا، سڕبیاش بە هەمان شێوە. پرتوگالیش بەو هەمووە سێرەی کە هەبوو دەبوو لە کۆمەڵەکانەوە ئەو حەسم کا بگا بە مۆندیال. سەبارەت بە یاریەکەی تورکیا، تورکیا ڕکابەرێکی بەهێزترە بەراورد بە مەقدۆنیا بۆ ئیتاڵیا. چۆن؟ لەبەرئەوەی تورکیا دوێنێ ئەتوانم بڵێم ئەگەر ئەو لێدانە سزایە بوراک یەڵماز تۆماری بکردایە ڕەنگە کۆتایی بە یاری نێودەوڵەتی هێنا. ڕەنگە هاوکێشەکە تەواو پێچەوانە ببوایەوە. بە گشتی چۆن ئێمە دامان نابوو ئیتاڵیا دەگاتە کۆتایی با بڵێین یاری بەرامبەر ئەم دوو هەڵبژاردەیە چانسی زیاتریشمان بە پێی بەراوردکردنی ئەستێرەکان ڕەنگە زیاتر دابێ بە پرتوگال هەر ئەوەش ڕوویدا. بەڵام قسەکە ئەوەیە پرتوگال بەم ئاستەوە، بەم هەموو ئەستێرەوە، ئایا دەبێت پرتوگال بەم شێوەیە دەربکەوێ؟ بێگومان من ئەڵێم نەخێر. ئەوەی کە لە ڕابردووە لە نازانم بالضبط چەند مانگ پرتوگال ئەستێری زۆرە بە ڕای تۆ؟ سانتۆس وتومانە ئەوەیە کە ئیتر بڕوام وایە ئەم ڕایەنەرەش هیچی پێ نەماوە لەگەڵ ئەو هەڵبژاردەیە یانی بەدەست. یەک تەبیعەتیە زوو زوو حەزی لە گۆڕینی ڕایەنەرە حەزەکا زوو زوو ڕایەنەر بگۆڕدرێ. نا ئەزانی چی بڕیار بڕوام وایە ئەم ڕایەنەرە لە سەردەمێکا کە ئەم ئەستێرانەشی لەبەر دەستا نەبوو باشتر ئەیتوانی یاری بە پرتوگال. بەڵام من تێبینیم لەسەر ئەوەیە کاک پێشەنگ دیارەکەی دوێنێ شەویش بەڕاستی و کاک گۆران ئاماژەی پێکرد ڕەنگە ئەو سێری یاریەکەی پرتوگالی کردم پێچەوانەی سێری یاری ئیتاڵیام کرد دواجار دەرفەت هەبوو سێری یاریەکەم کردە بە شێوەیەکی دووبارەیی من لەو قەناعەتەم ئەو تێبینەم هەیە کە سانتۆ ئەو پڕ ئەستێرەیە نەبێ پێکهاتەکەی باشترە. واتە پرتوگال پێکهاتەیەکی هاوسەنگیە بە ڕەنگە دروستتر بتوانێ یاری بکات. پێکهاتەیەک بێ زۆر لە ڕووی ئەستێرەوانی دەوڵەمەند نەبێ ئەتوانێ باشتر سەیتەرەی بەسەرا بکات و ئەشتوانێ پلانێکیان باتێ کە ئەو یاریزانانە بۆی جێبەجێ بکەن. ئەگەر بێت و. لە تورکیا بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵە خراپ نییە. ئەخر دوێنێ شەو کە ئەو ئەستێرانە یاریان نەکردوە بە کاملی من تورکیایەکی هین پرتوگالێکی باشترم بینیوە چ لە ڕووی هێرشبەریەوە چ لە ڕووی جوهدەوانێ باشتر بووە. زۆر باش بوو. سەرنج بە لە یاریەکانی پێشووتردا تورکیا کە پڕ ئەستێرە ئەبوو لە ڕووی هێرشبەرەکەشەوە خراپ بوو نەگونجاندنیان پێوە دیار بووە. فەرموو. کەواتە ئەوەیە قسەکەی من ئەوەندەی لەسەر سانتۆی لەگەڵ لەسەر پێکهاتەکە نییە ئەم ڕایەنەرە بڕوام وایە وەک وتم شتێکی ئەوتۆ نەماوە پێشکەشی کا ڕەنگە بە گۆڕینی ڕایەنەر دۆخی هەڵبژاردەی پرتوگال باشتر بێ سەرەڕای ئەوەی ئێمە دەمێکە لەگەڵ ئەم هەڵبژاردەیە ڕێیەکە بەڵام بڕوام وایە ئەوەی کە لە هەگبەیدا بووە پێشکەشی کردووە ڕەنگە پێویستی ئەم پێکهاتەیە پێویستی بە ڕایەنەرێکی پڕ تەکتیکتر بێ و ڕایەنەرێک بێ کە چۆن ئەڵێی خوێندنەوەی تەواوی بۆ مەستێرانە بێ کە ئێستا لەم هەڵبژاردەیە دروست بوون و لە یانەکانیان ئاستی زۆر زۆر بەرز پێشکەش دەکەن. بۆیە بە گشتی پرتوگال بڕوام وایە مەقدۆنیاش یانی ئەمە بۆچوونە ئەگەر واش دەرنەچوو گەردنمان بڕوام وایە پرتوگال بڕوام وایە پرتوگال لە مۆندیال. پرتوگال لە مۆندیالە بەڵام کاک پێشەنگ. ئێمە هەموومان تخوا بۆ بڕیار تخوا لەبیر نەچێ پێشەنگ ئەزانی چی هەندێ شت بەڕاستی وامان لێکا کە وردتر قسە بکەین ئێمە هەموومان وەڵی لە سەیان 95ی خەڵک پێی وابوو ئیتالیا و پرتوگال یاریەکەن یعنی قورسە تۆ لە ئێستاوە بڵێی پرتوگال لە مۆندیالە. من ئەڵێم پرتوگال لە مۆندیال. دوای ئەمەش گرافیکێکی بۆ دروست دەکەین لە page ی پێیان سپۆرت دەکەین. پرتوگال لە مۆندیال. پێشەنگ خوا هەموومان پێمان وانەبوو. پێشەنگ غەفور لە دوو کەوانەیە. وەڵای ئەوەی لەگەڵ مێسی یاری کردبێ پێی وابوو تور هەر ئەزانی چی هەموومان باسی لە ڕووبەڕووەکەی ئیتالیا کاکە با من لە خۆمەوە دەست پێ بکەم ئەموت ئیتالیا پرتوگال. هەموومان واوین با خۆمان لەو واقعە نەشارینەوە بەڵام ئێستا کە مەقدۆنیا شکستی بە ئیتالیا هێناوە وەڵایی زۆر ئاساییشە شکست بە پرتوگالیش بێنێ. زۆر ئاساییە بە ڕەئی من مادام شک ئیتالیایەکی کرد ڕاستە chance یاوەری بوو بەڵام پلانەکەی سەرکەوتوو بوو کاک نا خۆڕاگرتن بەرامبەر پلانی ئیتالیاش بەرگری کردنی بەرامبەر ئیتالیا لە نابێت جهد و توانای مەقدۆنیا ئەوە ئەم لە ڕووی هێرشبەریەوە پرتوگال باشترە بۆیە من ئەو. قسەیە دەکەم. باسی دوورخستنەوەی ڕاهێنەرت کرد، من پێم وابێ لەسەر ئاستی هەڵبژاردەکان دوورخستنەوەی ڕاهێنەر قورسە. چاکیش بخشێینەوانێ بە هەڵبژاردە بەهێزەکانە زۆرینەیان 5 بۆ 6 ساڵە چەمان ڕاهێنەریان زەمینە سازی ئەوێ دروست. واتە دوورخستنەوەی فێرناندۆ سانتۆ لە بەتایبەت لەم دۆخە نا ئەوە ناکرێ. یانی من پێم وایە قورسە لە ئێستادا تۆ ئەم ڕاهێنەرە دوورخەیتەوە بەتایبەتی کە ئینجازی 2016 هێناوە و دواتر تا ئێستا تیپەکە تووشی شکستێکی لەو جۆرەش نەبووە و چاوەڕوانی ئینجاز نەکەین لەم ڕاهێنەرە یانی ئەوە گەیشتە مۆندیال. بەڵام هەر خۆشی گەیاندێتی بەو ئینجازە یانی تۆ ئەگەر بگەڕێمەوە دو یۆرۆی 2016 ئەم تیپەی تەواو پێ گەورە بوو لە دوای 2004 وانێ پرتوگالمان بۆ جۆرە نەبینی هۆکارەکە بوو کە سانتۆ ئەیزانی چۆن مامەڵە لەگەڵ ئەم پێکهاتەیە بکات سەر بەرگری یاریە کرد بەڵام سوودی لە توانا هێرشبەرەکانی یاریزانەکانی وەرگرت. قسەکەی من ئەوەیە زیاتر ئەوەی کە پێشتر لە ڕۆناڵدۆ داوا ئەکرا ئیتر لەم ڕاهێنەرەش نابێت داوا کرێ. چۆن ئێستا لە ڕۆناڵدۆ داوا ناکرێ؟ بۆ نمونە ئەوەی دوێنێ یەکلای کردەوە یاری پرتوگال ڕۆناڵدۆ نەبوو وانیە سێ یاریزانی دیکە نا ڕۆناڵدۆش کاریگەری هەبوو کاک پێشەنگ. کاریگەری هەبوو بەڵام یەکلاکەرەوە نەبوو. قسەکەی من لەسەر ئەوەیە چۆن ئێمە ئێستا ئەو تێڕوانین نەمان من نازانم ئێوە وان یان نا نە بۆ میسی هەیە نە بۆ ڕۆناڵدۆ کە یاریزان یەکلاکەرەوە بن بۆ سانتۆش هەمان بۆچوونم هەیە کە ئیتر ئەم پێکهاتەیە دەکرێ شتی باشتری لێ ئەوە نییە دروست بکرێ واتە هەویرێکە دەتوانرێ باشتر یاری پێ بکرێ کە گرفتەکەش ئەوەیە ڕاهێنەری ئێستا ڕوو ناکات هەڵبژاردە. بڕیار تۆ لەگەڵ گۆڕینی ڕاهێنەرای بۆ پرتوگال؟ نا من پێم وانیە ڕاستەوخۆ لە ئێستا نا، خۆ من خۆ کەی ئەڵێم پێشەنگیش هاوڕایە بۆ ئێستا نا لە مۆندیال بەس بۆ دوای مۆندیال ئاخر ڕێی نا زۆبە زۆری پرۆژەکانی ئێستای هەڵبژاردەکان تا تا مۆندیالە واتە ئەو ڕاهێنەرەی کە ئێستا گرێبەستی لەگەڵ ئیتیحادێکا هەیە تا مۆندیال گرێبەستی هەیە بێگومان. و ئەگەر گرێبەستەکەشی درێژخایەنیش بێت مۆندیال شتێک یەکلایە کاتەوانێ واتە ئەو ئامانجەی هەیانە لە مۆندیالا بۆ نمونە ئێستا پرتوگال بگاتە چوارگۆشەی زێڕین دڵنیا دەکەم کە لەوانەیە بە ئەگەی 95% ئیتیحاد ڕێگە ئەیا ئەم ڕاهێنەرە مێنێتەوە مەگەر خۆی ئیستیقالە بکات و دەست لەکار بکێشێتەوانێ بەلجیکا بگاتە چارەکی کۆتایی لەو قەناعەتەیان بە ڕۆبەرتۆ مارتینێز مێنێتە ئەتە ئامانجی ئەو هەڵبژاردەیە مێنێت کارگەی لەسەر ئەو دوورخستنەوە ئەو گرێبەستە مێنێت کە چۆن ئەبێت. ئەرکی ڕاهێنەرایەتیکردنی هەڵبژاردە زۆر قورسترین لە یانەکان. بە دڵنیاییەوە ئەنێ ئەزانی بۆچی کاک گۆران تۆ لە یانەکاندا بەیانیان مەشق ئەکرێت ئێواران جارێکی دیکە مەشق ئەکرێتەوانێ و ژووری تاکتیکی هەیە ژووری شیکاری هەیە و پزیشکی تایبەتی هەیە و پزیشکی دەروونی هەیە کۆمەڵێک شت ئێستا لە یانەکانە زیادی کردووە یانێک وەکو لێڤەرپوڵ ڕاهێنەر هێناوە بەس بۆ هەڵدانی ئاوت لە لێڤەرپوڵ سەرەتای وەرز پێگەی This Is Anfield لە مانگی هەشتا ئاماژەی بە شتێک کرد، کلوپ سوودی لە شتێک وەرگرتووە، داهێنانی سێ گەنجە کە وا ئەکەن تەرکیزی یاریزان لەسەر تۆپ زیاتر بێ لەناو یاریگادا، کە دواتر میدیای کوردی وا باسی کرا، من یەکەم کەسم باسی ئەکەن و کەس پێی نەزانیوە، بەڵام دواجار لە سایتێکا بە ئینگلیزی هەیە و کراوە بە تەرجومە و میدیای کوردییان خوێندەوانێ و کردبیان بە ئینجاز بۆ خۆیان، کە ئەمە شتەکە وا نەبوو، بە بەڵگەوە لەلامە کە سایتی This Is Anfield بابەتەکەی داناوە و زۆر شتمان دزیوە مەبەستم تەنیا تەنیا ئاوازی گۆرانیمان دزیەوە. کاک گۆران من کە شتێک ئەیەنم ئەڵێم ئەم وتەیە وتەی ئەریگۆ ساکییە. من ئەیڵێم ئەم وتە کردێتی ئەم ڕۆژنامەی ئەمەی باس کردووە من لێی بەرپرسیش نیم ئەیگەیەنەوە بەڵام بەڵام کە وتم ئەم بۆچوونی منە جوان نیە بیکەی بە هی خۆتی خۆت نەبێت. بۆچوونی من واتا بۆچوونی منە ئەم شتەم وەرنەگرتووە وەرم نەگێڕاوە کاک پێشەنگ بۆچوونی خۆیەتی وەری نەگێڕاوە کاک گۆران بۆچوونی بەڵام کە شتەکەم وەرگێڕا ئەبێت بە ئامانەتەوە بیڵێم بۆی کە متمانە لە دەست نەیەم. وا شتی گەورەتریان دزیوە. کورە وەس وەس بابە دنیایە کورە قوتی کەشیان دزی پارەیان دزی کورە نەوتیان هێشت کورە دنیایان وێران کرد بابە خەڵک توازەوە بێنەوە شتێکی زۆر ئاسانە. کۆمێنت چی هاتوو لەسەر هەڵبژاردەی پرتوگال؟ پرتوگال باس لەوە ئەکرێ دەڵێ کریستیانۆ ئاستی وەک پێویست نەبوو وازانم کاک پێشەنگیش. وەڵایی من پێم وایە ئاستی وەک پێویست بوو کریستیانۆ ڕۆناڵدۆ کاک پێشەنگ قسەیەکی جوانی کرد من 100% لەگەڵ بۆچوونەکەیام ئەوەی لە ماوەی چەند ساڵی ڕابردوو لە مێسی و لە ڕۆناڵدۆ چاوەڕوان کراوە نابێ هاندەران بەو چاوە تەمەنەوە ئەڕوا کاک بڕیار تەمەنەوە کۆتایی پێ یەت ئەبێ ئەمانە بزانن کە ئێستا ئەبێ یاریزانانی هەڵبژاردەی پرتوگال لە خزمەت ڕۆناڵدۆیا بن نابێ ڕۆناڵدۆ لە خزمەت هەڵبژاردەی پرتوگالا بێ ئەبێ ئەمە ڕۆناڵدۆ تەواوکەرێکی باشە ڕۆناڵدۆ زیاد ئێستا زیادەیەکی باشە بۆ هەڵبژاردەی پرتوگال ڕۆناڵدۆ ئێستا ناتوانێ ڕۆڵی یەکلایی کەرەوە بگێڕێ لە تیپەکەیا ئەوەی ئەتوانێ ڕۆڵی یەکلایی کەرەوە بگێرێ بۆ نمونە دیۆگۆ جۆتایە کە بۆ نمونە گۆڵ تۆمارەکا ئاستی بەرز پێشکەشەکا یاریزانێکی لاوە گەنجە برۆنۆ فێرناندزە ئەم یاریزانانەن کە تەمەنیان کەمترە لە ڕۆناڵدۆ ڕۆناڵدۆ تەمەنی چەند ساڵە کاکە؟ 36 کۆتایی وردە وردە ئەم پیاوە کۆتایی پێ ڕۆناڵدۆ کاریگەری لەسەر ئاستی پرتوگال هەیە بوونی لە پرتوگال کاک پێشەنگ بوونی ئەم یاریزان لە پرتوگال لە ناو پێکاتەکەی و ناو یاریگایە ترسە بۆ تیمی بەرامبەر بەڵام دواجار نابێ هاندەرانی ڕۆناڵدۆ و دژەکانی ڕۆناڵدۆش چاوەڕێ و ئاستی چەند ساڵی ڕابردوو لە ڕۆناڵدۆ بکەن. کەواتە بڵێین ئافەرین بۆ ڕایەنەرەی ئەرکی ڕۆناڵدۆ ئەگۆڕێ لە یاریگادا بەراورد بە چەند وەرزی ڕابردوو. بێگومان. واتە تۆ ئەبێت وەکو یاریزانێکی یەکلاییکەرەوە ڕۆڵی نەیتێ، وەک یاریزانێک کە سەرکردایەتی تیپەکە بکات. زۆر باش. وەک یاریزانێک کە یاریزانەکانی هاوتیمی بتوانن شتی لێوە فێربن و دوێنێ شەویش لە یاریەکەدا ئەتوانین بڵێین کریستیانۆکمان بینی سەرکردایەتی ئەکرد وەکو هێڵی هێرشبردن و بەشداری هێرشەکانی ئەکرد، بەڵام ئاساییە بەم تەمەنەوانە یەکلاییکەرەوە نەبێ. نەتوانێ ڕاکا مراوەغە کا ئەمە بەڵا ئاساییە. مراوەغەشی کرد ڕاکردنی هەبوو دەگەڕایەوانێ تۆپی وەردەگرت. وەکو جاران مەبە. بەڵام دواجار کۆی گشتی کە ئەمە لە هەمی گرنگترە خودی کریستیانۆ بەوە قایل بێت. واتا بەوە قایل بێت کە ئەمە ئێستا یاریزانێکی یەکلاییکەرەوە نییە، ئاساییە تیپەکەی چوار گۆڵ تۆمار کاوە ئەم هیچ گۆڵێکی تۆمار نەکردبێ. ئاساییشە کە لە تایمی دووەمدا گۆڕانکاری پێ بکرێت، ئەگەر بەم ئەقڵێتە پیشەگەرانەوانێ خۆی مامەڵە بکات و خەونی ئەوەی لە مێشکا نەبێت کە ئێستاش ئەبێ هەر گۆڵکار بێ، بێت لە کۆتایی کە فیکە لێدرا تۆپەکە بەرێتەوە لەگەڵ خۆیدا سۆپەراتیک و هاتریکی تۆمار کردبێت، پێم وابێ ئێستاش کریستیانۆ بۆ هەڵبژاردەی پرتوگال سوودی هەیە. و بۆ چەند وەرزێکی تریش دەتوانێت لە ئەوروپادا یاری بکات. زۆر باشە پێشەنگ ئەمەوێ گاریس بێڵ تێنەپەڕێنین ئەمشەو یانی ئەو کوڕی چاک. گاریس بێڵێک کە ئەنچلۆتی پەراوێزی خستەوە بەڵام یاریزانێکی نمونەییە بۆ هەڵبژاردەکەی یاریزانێک ئێستا پێم وایە گۆڵکاری مێژوویی هەڵبژاردەکەشێتی کاک بڕیار یانی یاریزانێک لەو پەڕی ئاستا بۆ هەڵبژاردەی وێڵز بە ڕۆح یاریەکە بە گیان یاریەکە پێش یاریەکە لێدوان ئەدا ئەڵێ من ئەبێ ئەم لەم یاریە سەرکەوتن بۆ بۆ هاندەرانی هەڵبژاردەکەم بەدەست بێنم کردی. بالفعل کردی دوو گۆڵیشی تۆمار کرد ئاستیکی باشیشی پێشکەش کردەوە بە کۆی گشتی ئەوەی کە لە ئیعلامەوە باس ئەکرێ. وەڵا من ئەتوانم بڵێم بەیڵ بەڵێنەکەی بردە سەر لەبەرئەوەی لە سەیا 34 تۆپ لە ژێر کۆنترۆڵی وێڵزا بوو بەڵام سەرکەوتوو بوو لەوەی کە بەرامبەر نەمسا لە دوو لێدانە دوو گۆڵ بۆ هەڵبژاردەکەی تۆمار بکا و بیگەینێ بە قۆناغی دواتر، بەڵام ڕەنگە قۆناغی دواتر ئەرکی وا ئاسان نەبێ. قسەکە ئەوەیە. بەرامبەر پۆڵەندا یارییەکە ئاگامان لێ بێ. بەڵێ. بەراوردەکە کاک گۆران ئەگەر بیبەستینەوە بە ڕیاڵ مەدریدەوە ڕەنگە ئەنچلۆتی ناهەقی نەبێ کە یاری پێ ناکا لەبەرئەوەی ئەستێرەی باشتری لەبەردەستایە. بەڵام ئەوە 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 گرفتەکەی ئەنچلۆتییە کە هەر یاری پێ ناکا. ئەمە دوو قسەی جیایە. یاری پێکردن بە شێوەی ئەساسی، منیش ڕەنگە وەکو ئەنچلۆتی هاوڕا نەبم لەوەی بێڵ لە پێکهاتەی سەرەکیا بکەم. هەتاکو بەرنامەکەی پێشوو لەگەڵ محەمەدا کە ئاماژەم پێکرد، ئەنچلۆتی غەدرەکا لەوەی کە کۆمەڵێک یاریزان هەیە هەر هیچ دەرفەتیان پێ نادا. ئەوە قسەکەی. ئەوە لە کلاسیکۆشا زەڕبەی لە پلانەکانی دا. بە هێرشبەری بەبێ هێرشبەر یاری کرد، نەک هەر هێرشبەری وەرمی هێرشبەری تیا نەبوو. دوو باڵەکە کاتێک تۆپیان دەهاتە قاچ، ڕۆدری و ڤینیسیۆس خۆیان نەیانەزانی چی لە تۆپەکە بکەن. چەند دەرفەتێکی وایان بۆ ئەو هازارد ئەمانە ئەو یاریزانانەن کە تۆ ناکرێ هەر لە پلانەکانتا نەبن. یانی بڕیار هەواڵێکی لەسەر ئەو بابەتە کردبوو یۆڤیچ شەش حەو یاری یاری نەکردووە و بەیڵە بامان شێوە و هازارد لەسەر یەک حەو یاری پێش کلاسیکۆ یاریان نەکردووە. لە کاتێکا تۆ ئەمانە بە تایبەت ئەگەر گارس بێڵ بە نموونە بێنینەوە لەگەڵ بەرشەلۆنە ئاستی باش بووە بەردەوام. بە بەردەوامی وا. ئەگەر هەر مێژووەکەشی بخوێنیتەوە دە دەقە دە خولەک یاری پێ بکە بزان چی لە هەگبەیە. یانی لانی کەم ئەم ئەستێرانە بۆ ئەوەی خۆیان بسەلمێننەوە بڕوام وایە زۆرترین جوهد ئەکەن کاتێک کە تۆ هیچت نەماوە لە دەستی بێ یانی گۆڵت لەسەر تۆمار کراوە تەنها ئەوەت لەسەر ئەنجامەکە ڕێککەیتەوە لەم کاتەیا تۆ پشت بەم ئەستێرانە نابەستی ئەمە هەڵەیەکە کە ئەنچلۆتی ئەیکا ئەوەی کە گارس بێڵ لە هەڵبژاردەکەی وەک بە بەردەوامی دەرەکەوێ بە ئاستێکی ناوازەوە دەرکەوتووە لەگەڵ وێڵز. ئەزا یەک قسە هەیە گۆڵ. وەڵا لە شتێکیشا زۆر باشە یاری گۆڵف. ئەو بووشە بە باڵوێز. یەک شت هەیە زۆر موهیمە کاتێ تۆ متمانە بە کەسێ ئەبەخشی ئەم کەسە زیاتر لەوەی کە توانای هەیە لە یاریگادا جێبەجێ ئەکا نەک هەر یاریگا یانی من من و تۆ وەرە ڕائەکەین ئەگەر خاڵێک بۆ خۆمان دیاری کەین کە لەو خاڵە بۆستین ڕەنگە زووتر بۆستین بەڵام ئەگەر خاڵ دیاری نەکەین ڕەنگە ئەو خاڵە و دووە نێو خاڵش تێپەڕێنین بێگومان وایە. قسەکە ئەوەیە ڕایەنەر ئەبێ چۆن ئەڵێی ئەوەندە کاریگەر بێ لەسەر یاریزانەکانی متمانەیەکیان پێ ببەخشێ با یاریشیان کەم پێ بکات. ڕاکێشان بۆ قسەیەکی جوان کەواتە بڕیار تا ئەم متمانەیە ئەم متمانەیە ڕاهێنەری وێڵز بە گاریس بێڵ کە شاری کاپتنەکەی بۆ نمونە لە قۆڵایە سەرکردەی هەڵبژاردەکەیە بۆ نمونە ئەم متمانە زۆرەیە داتی ئەم متمانەیە وای نەکردووە کە ئەم بەم ئاستەوە دەرکەوێ بە پێچەوانەوە لە ڕیاڵ مەدرید. چەند وەرزێکە پشتگوێ خراوە ئەسڵەن بچوو بەقی ناوی دەگە یەک دەقە یاری ناکەم معاشەکەم هەر لە ڕیاڵ مەدرید وەرەگرم یعنی ئەوەندە زۆری بۆ هاتبوو گاریس بێڵ. لەوێ دواکەوتن نییە. کورە ئەزانی چی با هەڵنەسم بڕۆم واز بێنە بیرمان مەخەرەوە. بەرنامەکە ماوێت. جا ئەم متمانەیە کاریگەری لەسەر ئاستی یاریزان نییە؟ بە دڵنیاییەوانێ یاریزان بۆ هەڵبژاردەکەی لەم سەردەمی مۆدیرنەدا تۆزێک کەمتر هەست و پشتی هەیە بۆ هەڵبژاردەکەی بە تایبەتی ئێستا دنیای سەرمایەدارییە یاریزان بیر لەوە کاتەوانێ لە گرێبەستەکەی لەگەڵ یانەکەیدا بڕی چەنی دەست خاڵێ خاڵی جێگیر بکا ئەگەر بێت و گۆڵێک زیاتر بکات چەندێک لە مووچەکەی بۆ زیاتر بێت بەڵام لەگەڵ ئەوەشدا کۆمەڵێک یاریزان هەن دواجار ئەو هەستە نیشتیمانیان هەر هەیە هەستەکا کە بۆ نیشتیمانەکەی خۆی بۆ هەڵبژاردەکەی خۆی یاریەکات هەست بە بەرپرسیارێتێکی باشتر دەکات دیوی گاریس بێڵیش بە جۆرێکی ترە، یانی تۆ لە ریال مەدرید تەواو پشتگوێ خراوە، لە وێڵز کە بە ماسۆ دەرەکەی بەشێکی لە رقی تێدایە بۆی کە جوابێک بێ لە نێو یاریگاوە جوابێک بێ بۆ ریال مەدرید، چونکە ئەو لە سەردەمی زێدانیش لە سەردەمی ئەنچلۆتیشدا پشتگوێ خراوە تا ریال مەدرید ئەم یاریزانەی پشتگوێ خستووە پێش هەموو شتێ نەک راهێنەرەکان، ئەگەرنا من لەو قەناعەتەدام فلۆرنتۆ پیرێز بەشی ئەو دەسەڵاتی هەیە کە ئەمر بکات ئەم یاریزانە بێ هەر تاقی بکرێتەوانێ، یانی ئەگەر سەرەکیش نەبێ کە یاری بکا وەک چۆن بۆ ئەسێنسۆ توانای ئەوە هەیە بڵێ بێ یاری بکات بۆ ئەویش هەر بە هەمان زۆر باشە چانس یاوەری هەردوو هەڵبژاردەی پۆڵەندا و وێڵزە یاخود چانسی کامیان زیاترە بۆ بردنەوە؟ هەردووکیان زۆر لەیەکەوە نزیکن من ناتوانم شتێکی وای لەسەر بڵێم کۆمێنتێک هاتووە من بچمە لای کۆمێنتە تۆزێ سەرنجی ڕاکێشام باش باس لەوە کە لە دوای مۆندیالی 2022 مۆرینۆ ڕاهێنەرێکی گونجاو نییە بۆ پرتوگال. ئەڵا پێشەنگ جواب بەرەوە دەی دوام جواب پێوە. وای نابین. وای نابینم. من بە باشترەی بینم بە حوکمی هەم ستایلی شێوازی دانەی ڕێگە لەگەڵ پرتوگالە بگونجێت. مۆرینۆش ماوەی چەند یارییەکە ئاخر بۆ هەڵبژاردەکان لەوانەیە باشتر بێت. ماوەی چەند یارییەکە لەگەڵ ڕۆما ئاستی باشە. وە کەسایەتی مۆرینۆش کەسایەتیەکی گەورەیە. ناتوانم لەسەری قسە بکەم. وەڵا من چونکە یەک شتەیە ئەوەی کە تۆ وەکو پرسیار لە بڕیارت کرد ڕاهێنەرایەتی هەڵبژاردەکان زۆر قورسترە بڕیار بە چەندێ ڕێ جواب بیایتەوە من یەک شتی بۆ ئیزافە ئەکەم ئەوەی کە یاریزان لایەنەکانە ئینسجامیان زۆرە چ بگا بەوەی کە من لە شوێنێک و یەکێکە لە شوێنێک و یەکێکی تر لە شوێنێک بگەڕێتەوە بۆ پێکهاتەیە 3-4 مانگ جارێ بۆیە ئەرکی یەکخستنی ئەم بەڵام یەک هەڵە هەیە وێڵز بەرامبەر نەمسا یاری کردو نەک بەرامبەر پۆڵندا. نا بەرامبەر نەمسا بەرامبەر پۆڵندا ڕووبەڕووە بێت. بەرامبەر پۆڵندا یاریەکە. وێڵز نەمسای بردەوە دوێنێ بەرامبەر پۆڵندا یاریەکە ئەوە بە ئاگادار بێ باسی داهاتووەکەم بەڵێم پۆڵندا و وێڵز کامیان چانسیان زیاترە کاک پێشەنگ. بەڵام بەرامبەر نین یاریەکە. پۆڵەندا نزیکترە. بەرامبەر وێڵز بەرامبەر براوەی سکۆتلەندا ئۆکرانیا یاریەکە ئۆکرانیاش بۆنەی جەنگەوانە هیچ یاریەک ناکات. یانی سوید بەرامبەر پۆڵەندا یاریەکە؟ بەڵێ سوید و پۆڵەندا بەرامبەر یاریەکە. ئەو داوای لێبوردنە هەڵەیەک هەڵەیەک هەبووە. سوید بەرامبەر پۆڵەندا یاریەکە. بەو جۆرەیە. سوپاسی ئەو هەندێک یەک سەرنجەیە ئەم هەڵبژاردانەی ئەوروپا بە حوکمی ئێمە زیاتر چاومان لەسەر هەڵبژاردە زۆر گەورەکانە. تێکەڵ یەک ڕۆیا لە نمونە تۆ پۆڵندا و سڕبیا گەر یە تێکەڵ بێ سویسرا و سوید تێکەڵە بێ زۆر جار لە کاتی وتنا ئەم شتانە هەڵەی وتنی وتنی ناوەکانە. سوید بەرامبەر هەڵبژاردەی وێڵز یاریەکە. بەڵێ. ئەرکی وێڵز قورسە کاک پێشەک. سوید بەرامبەر پۆڵندا نەک بەرامبەر. پۆڵندا. گۆران. بۆ ناگوێتە. وازی لێ بێ. یەک جار فۆڕماتی. ئەی تۆ پێم بڵێ هەڵبژاردەی وێڵز ڕووبەڕووی هەڵبژاردەی سکۆتلەندا سکۆتلەندا بێتەوە. بەڵام من پێم وایە یاری ناکا بۆنەی جەنگەوە. ئەخ نا دوور نەخراوەتەوە. ڕووسیا دوور خراوەتەوە. بەپێی ئەم دۆخەی ئێستا قسەی لەسەر ئەکەین. ڕووسیا بەرامبەر پۆڵەندا بوو دوور خراوەتەوە. بەڵام ئۆکرانیا تا ئێستا. بەپێی ئەم دۆخەی کە ئێمە قسەی لەسەر ئەکەین ئۆکرانیا ڕەنگە یاریەکەی نەکا. بەڵام من پێم وایە هەر هەڵبژاردەیەکیان بێ هەڵبژاردەیەکیان بێ بۆ وێڵز وێڵز لە پێشترە بۆ بردنەوە لە ئۆکرانیا سکۆتلەندا پێم وایە. خۆ ئۆکرانیا تۆزێ باشە. ئەگەر ئەم شەڕە لێی تێک نەیە. وەڵا ئەم شەڕە لێی تێک ئەیە. یەکێ لە کۆمێنتەکانی دیکە باسی ئەوە کات هەڵبژاردەی ئەرجەنتین پاڵێوراوە، بەڕاستی جارێ زووە بۆ ئەوەی کە قسە لەسەر پاڵێوراوەکانی مۆندیال بکەین، ڕەنگە جەنگەکە لەوە گەورەتر بێت و مۆندیال هەر بەڕێوە نەچێت، با جارێ نەچینە سەر و حەدەسە زۆر دوورە و پێم وابێ ئەمەریکای لاتینیش ئەگەر شتێکتان هەبێ لەسەر پاڵاوتنەکانی بەڕازیل. هەڵبژاردەی بەڕازیل من سێی یاریەکەم کرد یانی بارەتان نەشارمەوە سەعات پێنجی بەیانی خەوتم بەڕازیل یاریی گەورەی پێشکەش کرد. دوای نوێژی بەیانی خەوتی؟ وەڵاهی نوێژیشم کرد سوپاس بۆ خوای گەورە بەڵام خۆی ئەزانی چی کاک بڕیار خۆشیەکانی ئەم یاری پاڵاوتنی ئەمریکایە لەوەیە نوێژەکە لە کاتی خۆیان ئەکەی. کاتەکە لە کاتی خۆیان یاری زۆر تا ڕەنگە دوا بکەوێت. با هین بکەین با واقع بین بین تخوا. بەڕازیل ئاستێکی بەرزی پێشکەش کرد. باش. ڤینیسیۆس ئاستێکی ناوازەی پێشکەش کرد هەر ئەوەش وای کرد ئەمڕۆ لێدوانێکیان نەیمار بڵێ من زۆر ئاسوودەم کە لە پاڵ ڤینیسیۆس یارییەکەم. ڤینیسیۆس. بۆ؟ نیمان وەسفی کرد. ئارە وەڵا ئەمڕۆ وەسفی کرد وەڵا زۆر ئاسوودەم یاریزانێکی زۆر گەورەیە و پێم وایە دوێنێ ڤینیسیۆس ڕۆڵی زۆر باشتر بوو لە نەیماریش لە یاریەکەیا ڕۆڵێکی بەرزی پێشکەش کرد بە گشتی بەڕازیل ئەوەندەی من بینیم دوێنێ یاریکی زۆر گەورەیان پێشکەش کرد بەرامبەر چیلی. هەرچەندە ئەمشەویش ئەرجەنتین یاری هەیە سەعات 2:30. هەرچەندە مۆندیال زۆری ماوە، جارێک کات ماوە بۆی کە پێکهاتە ڕابگەیەنرێت، بەڵام من یەک قسە ئەکەم پێم وابێت لە مۆندیای 2018 لەم ستۆدیۆیە لەگەڵما بوون و پێشتریش ئەو قسەیەم کردووە، دواجار لەو کاتە کە وەسفی نیمار ئەکرا من لێرە وتومە نیمار یاریزانێکی زیادەیە بۆ بەڕازیل. بەڵام من ئەڵێم بۆ پاریسیش زیادەیە. من ئەو کات وەڵای خۆت لەگەڵا بووی لە یاری. ناوت پێشە 2018 بۆ نەیمار. ئەموو چی؟ نەتەوت زیادەیە. بیرتە لە ستۆدیۆی کەناڵی سپێدە دانیشتین وتت نیمار هاتووە تۆپی ئاڵتونیە با وتم ئەگەر تۆپی ئاڵتونی برد هەڵبەت من هیچ لە ڕیازە نازانم. ئەوەی کە زۆر ئەوەیەک ئەوەی کە زۆر کۆتایی بەرنامەکە نزیکە. من هەرگیز متمانەم بە نیمار نەبوو ئەوەنە یاریزانێکی تەمسیلیە یاریزانێکی یەکلاکەرەوە بە حوکمی ئەوەی نزیک 10 ساڵە بێ سێری یاری ئەم یاریزانە وەڵای بڕیا تۆ ڕقێکی شەخسی لەو نا ڕق نییە. ئەوەی ماڵی ماڵی ئەوەیە وەڵێ منیش هەمووی لەگەڵیان. ڕق نییە من 2011 تێبینی لەسەر شێوازی یاریکردنی هەبووە کە ئەو کات وەسفەکرا 2018 من میدیاکارم بینێتێتی 222 ملیۆنی پێدراوە باشترین یاریزانی جیهانە 222 ملیۆن ئاخۆ کاکە خۆ بۆ نابێت تۆ یاریزانێک زۆرترین پارەی پێ بدرێت ئیتر بێتە باشترین یاریزانی جیهان قسەکەم لەسەرەوەیە ئەگەر بەڕازیل بیەوێ ئەنجامێکی باشتر بەدەست بێنێت ڕێگە نەدا نیمار بێتەوە ناو خاکی بەڕازیلیش و ڕێگە نەدا لە مۆندیالدا بەشداری بکات. کوبا ئەمریکای 2019 مان لەبەرچاوایە بەبێ نیمار بەڕازیلێکی ڕێکخراو هەر نەچێتەوە سەر یاریزانەکانی دیکەش تێگەدات و لە دەرەوەی یاریگا مەشغوڵیان ئەکات بۆ ئەونە. بەراوردی یاریەکەی پاریس کە لە یاری یەکەم و دووەما لە یاری یەکەما پاریس باشتر بوو. ئەزانی چیە پێشەنگ ئەم کوڕە لە دەرەوەی یاریگاش مشکیلەیە ئەونە عیدی میلاد و ئاهەنگ ساز ئەکات سەر یاریزانەکانی دیکەش تێگا یاریزانێکی ناپیشەگەرە پێم وابێ گەر تۆوی پێ نەبوایە کوڕێکی خراپی سەر جادەکانیش ئەبوو. با ئەو قسانە زۆر لەسەرم بکەیت چونکم پێشتر زۆرم کردو هەر قسەی خراپ کراوە بەرامبەرم کێشەم نییە گوێ بە comment نایەم گوێ بۆ قسانیان دوای کرێت چونکم دواجار لەسەر نیمار هەر من ڕاستم کرد بۆیە ئەم یاریزانە بۆ بەڕازیل زۆر زیادەیە یاری نەکردنی نیمار بەڕازیلێکی ڕێکخراوە بینین ڕەنگە لە ڕووی ئەنجامەوە نازانم چۆنە بێت بەڵام بەڕازیلێک کە هەموویان وەکو یەک پارچە یاریەکەن دوێنێ کە ئەنجامیشی باشتر بێت. بینی هەڵبژاردەی بەڕازیل بە نەیماریشەوە بەڵام یارییەکی ڕێکخراوی کرد یارییەکی یعنی تەلەفۆنێکی بۆ بکە بڵێ گەرم نازانم. کات نەما وەڵا کاتمان من چێژم لە قسەکانتان وەرگرت هیوادارم بینەرانی چێژیان وەرگرتبێ خۆشەویستانم لەم بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەی ئەمشەو هیوادارم ئیشەڵا بێزارمان نەکردبن سوپاس بۆ هاوکارانم سوپاس بۆ بڕیار تەها شرۆڤەکاری تایبەتی پەیام سوپاس بۆ پێشەنگ غەفور شرۆڤەکاری پەیام و پێشکەشکار سوپاس بۆ ئامادەبوونی سوپاس بۆ خۆشم سوپاس بۆ بینەریەوە سوپاس بۆ خۆشم خواتان لەگەڵ دەستان خۆش.